دووبارە سڵاوتان لێبێت و لەگەڵتان بەردەوامین. هەمیشە کارکردن لە هونەر بەتایبەت لە سینەمایە پێویستی بە کەسانی بوێر هەیە کە بڕیار بەن کار بکەن لەبری ئەوەی کە بەهانەیەک بێننەوە کە بۆچی کار ناکەن. لە ئێستایا نووسەر و دەرهێنەری کورتە فیلمی سێ و حەڤە لامان میوانە کە ئەو پێی وایە ئەم ئەزموونە یان ئەم کارەی وای کردووە کە چیتر نەترسێت و هەنگاوی باشتر و هەنگاوی گەورەتر بنێت ئەویش کاک هاوکارە، هاوکار جەمال بابان. سڵاوت لێبێ کاک هاوکار، زۆر بەخێر بیت. کاکە ڕەوەند گیان سوپاس بۆ ئێوە و سوپاس بۆ کەناڵی کوردساتیش. سوپاس بۆ تۆش، زۆر بەخێر بیت. لە بڵاوکردنەوەی پۆستەری فیلمەکەت لە ئەکاونتی خۆت نووسیوتە کە ئەم ئەزموونەم، ئەم کارەم وا ئەکات چیتر نەترسم هەنگاوی باشتر بنێم. باسێکی ترسی پێش ئەم کارەمان بۆ بکە و چ هێزێک وای کرد کە ئەم ترسە تێپەڕێنیت؟ ترسەکە ئەوەیە کە مەعلوومە لای زۆرینەی برادەران من نە خریجی سینەمام نە بۆ ئەو بوارەش خوێنومە، من پەیکەرتاشیم تەواو کردووە، زۆر دوو هونەری زۆر زۆر دوورن، بەڵام حەزێکی زۆر زۆر قوڵم هەیە بۆ سینەما و ئیشی فیلم، لەبەرەوە زۆر بە جورئەتەوە هاتوومەتە ناو ئیشەکە و بۆیە ئەم ئیشە کە دەستم ماوەتێ ئەتوانم بڵێم لێی ناترسم، بۆ کوێ ڕەوا بڕوا. باشە ئەمە یەکەم کارت نییە بەڵام ئەڵێی پێم خۆشە کە بە یەکەم کارم ناوی بێنم. بە یەکەم کارم ناوی وەکو ئەزموونێکی کە professional انە بڵێن سینەماییە. دەستت خۆش بێت. هەرچەند ئەو teaser تان ئامادە نەکردووە، teaser ی کورتە فیلمەکەتان ئامادە نەکردووە، بەڵام backstage ی فیلمەکە لامان هەیە و بینەری بین و گەڕێینەوە. فەرموو. فەرموو با بینەری بین. دەستان خۆش بێت هەربژین. با لە ناونیشانەکەوە دەست پێ بکەم، بۆچی سێ و حەڤە ئەم ناونیشانەتان بۆ هەڵبژارد؟ سێ و حەڤە مەبەستی تەنیا لە کات نییە، با بڵێین ساتێک لە ناو کاتەکایە کە لە بیرەوەری و یادگاری مرۆڤا وا ئەکا کە دووبارە بێتەوە، چونکە سێ و حەڤە کاراکتەرێکی سەرەکییە لە گواستنەوەی واقیع بۆ یادەوەری و هەروەها قبوڵکردنی ئەو واقیعەی کە و کارەکتەری تێکەوتووە. باشە پەیامی پشت کارەکە چییە؟ ئەتوانین کەمێک لە چیرۆکەکەی بزانین یان پەیامی پشت کارەکە بە تەواوی بزانین؟ بەڵێ، پەیامی پشت ئەم کارەی ئێمە زیاتر مامەڵەکردنە لەگەڵ ئەوی مرۆڤ لەگەڵ ڕەفتارە لەگەڵ تاوانە چۆن ڕەفتار بکا کاتێک تاوانێک ڕووبەڕووی بێتەوە یاخود لە لایەکی کەوە تاوانێک دروست دەبێ ئەم چۆن مامەڵە بکا کە کار نەکاتە سەر یادەوەریەکانی کار نەکاتە سەر دەروونی چونکە مانێ و نەمانێ ژیان بەردەوام ئەبێ بەڵام لە ناو شتێک هەر بەردەوام داگیرمانەکە ئەویش ئەو کاتەیە کە لەو کاتە ئەو تاوانە ڕوویاوە کە ئەم ئەکتەرە بەدەمیەوە نەچوو بەڵێ نێوەندگیری نەکرد. کاتی کورتە فیلمەکە چەنێکە و چەند ئەکتەر تیایا بەشدار بوون؟ کاتەکەیمان بە title ەوە ئەچێتە حەو دەقە. باشە. و ئەکتەرەکانیش چوار ئەکتەر تیای بەشدارن. چوار ئەکتەر لە کورتە فیلمەکەیا بەشدار بوون. ستافی پشت کارەکە، کورتە فیلمەکە، کێن ئەوانەی کە ستافەکە من لێرەوە هاوکاریان کردوویت؟ من لێرەوە زۆر زۆر سوپاس بۆ یەکە بە یەکەیان ئەنێرم بە تایبەت لە ئۆفیسی کەلتوری کاک قوباد تاڵەبانیەوە کە هاوکاری تەواوی فیلمەکەیە و هەروەها کاک نەجات عەبدوڵا ئەویش بە هەمان شێوە وەکو producer ی ئیشەکە وایە دواتر لە DOP ەکەوە تاکو backstage من زۆر زۆر سوپاسیانەکەم قەرزاریانم لەبەرەی بە گیانێکی برایانە و هاوکارانەوە هاتن لەگەڵما بوون یعنی بەرژەوەندی مادیان هیچ لێک نایەوەتەوە زۆر زۆر دڵسۆزانە ئیشەکەن لەگەڵما هەمویان ئیشەکە بی خۆیان ئەزانن ئیترەوە بۆ من هەموو شتێکە. دەست خۆش بێت زۆر جار کەمی پارە و نەبوونی سپۆنسەر، نەبوونی پشتگیری ئەبێتە بەهانە بۆ ئەوەی کە هونەرمەندانی ئێمە کار نەکەن. باشە بەڵام تۆ ئەکرێت بڵێین بە کەمترین تێچوو کارێکت کردووە، کورتە فیلمێکت کردووە کە زۆر بە شانازییەوە باسی ئەکەیت و لە ئێستای ئامادەیە بۆ نمایش، باسیش ئەکەین کەی نمایش ئەکرێت. چۆن ئەم هاوسەنگیەت پێچەوانە کردەوە بە کەمترین تێچوو کارێکی جوان بکەیت؟ من لە caption ی فەیسبوکەکەیان نووسیومە گرنگ نییە بە چەند ئەیکەیت یان چۆن ئەیکەیت چونکە کاتێ تۆ بیرۆکەکەو هەبوو بە مۆبایلەکەی دەستێ بێت و بە کامێرایەکی FX 6 بێت و تا سەرەوە ئەتوانی ئەو بیرۆکەیە بگەیەنی ئەوی بە گیانی ئەو کەسانەی کە لەگەڵتان و هاوکاریتەکەن گرنگی تێچۆکە لێرە من لێرەوە پێیان ئەڵێم ئەوەی کە یاومە بۆ برادەرانی لەگەڵما بوون هیچی هەقی خۆیان نەبوو بوو زیاتریان بیتێ بەڵام وەکو وتم ئەوان ئیشەکەیان بە ئیشی خۆیان زانی و هەنێکیشیان هەر free بوون. هەر وەکو برادەرایەتی لەگەڵما بوون. بەڵام من ئەمە با بڵێین لەسەر سێ بیرۆکە کە دوانیشان هەر دانراوە یانی دەستم لێ نایەوە کە چوومە تا لای کەسانی پەیوەندیداریش بە تایبەتیشیان بۆ خەستخانەی هیوایە چونکە من دوو ساڵ لەو خەستخانەیە بووم کەیسێکی تایبەتمە بوو لەوێ زۆر بە دڵ و بە گیانەوە ئیشەم نووسیوە کە دروست کرێت ئەو فیلمە کە تەنانەت دوومە تێچوەکەی من 250 بۆ من نییە ئەیەم بە کەسێک کە لێ نەخۆشە وەکو هاوکاری مادی بۆ دابینکردنی عیلاجەکانی چونکە خۆم ناڵێم معاناتی ئەو کەسانەیە تێیەگەم ئەوە نەکراوە بەڵام ئەمە کە دەستمان نایە لەبەری تێچۆکەی کەمتر بوو لەوە خۆشببختانە کاک نەجات و ئەوان یارمەتیانین کە ئیشەکە بکەین بۆیە لای من مادی گرنگ نییە گرنگ ئەو کەسانەیە کە حەزیان بە هونەرەکەی ئەگەر تۆ یەک فلیم بە 1 میلیۆن دلار دروستکەی لەوانەیە ئاستی یەک فیلمی نەبێ بە 1 میلیۆن دیناری عێراقی دروستیکەی. دەستت خۆش بێت. سپاس. لە ئێستایا کورتە فیلمەکە ئامادەیە؟ لە ئێستایا لە sound design ە با بڵێین لە post production ە ئیشەڵا لەم چەند ڕۆژە trailer ەکەی بە تەواوەتی بە فەرمی بڵاوەکەینەوە دواتر بەردەوام ئەیخەینە ناو فیستیڤاڵانەی کە خۆمانەمانەیە. تەواوی دیمەنەکانی بە مۆبایل وێنە گیراوە؟ تەواوی دیمەنەکانی بە ئایفۆنی 17 Pro Max بەڵام بە دیقەیەکی زۆر سینەمایی. بەوە وێنەگی بە مۆبایلێک وێنە گیراوە. دیقەکەی کردۆتەوە. باشە کەی نمایش ئەکرێت و لە کوێ نمایش ئەکرێت؟ نمایشکردنەکەی ئێمە یەکەم هەنگاومان کە نێرین پێمان خۆشە ئێمە پار ئیشێکمان هەبوو لە ڤیستیڤاڵی مۆبایلی کوردی کە لە سلێمانی کرا ئێمەش یەکەم هەنگاومان نێرین بۆ ئەوێ خۆشبەختانە کە لەوێ نمایش کرا لە سیتی سینەمایە دواتر وەکو پێم وتی دەستکراوم لەوەی کە ناترسم ئەینێرم هەم بۆ فیستیڤاڵە ناوخۆییەکان هەم نێودەوڵەتیەکان. باشە هەر لە لە ئەکاونتەکەی خۆشە نووسیوتە لەسەر بڵاوکردنەوەی پۆستەرەکە ئەڵێی لە نووسینیش و دەرهێنانیشا ئەبێتە باشترینی لە کارەکانم باشە ئەبێ ئەما بێتە هۆی ئەوەی کە هەنگاوی گەورەتر بنێم کەی گەشیتە ئەوەی کە بەڵێ ئەمە پێویستی بەوەیە کە بکرێتە بەرهەمێکی سینەمایی و نمایش بکرێت لە فیستیڤاڵەکە؟ وەکو پێم وتی من هەنێک کات کە کاتێک کە بە تایبەت لە شەوانە کە مێشکێکی ئارام و ئیسراحەتێ من زۆر بیرۆکەم بۆیت جا ناشمێ بەسەریا تێپەڕێ دەست بەجێ دەستەکەم بە نووسینە و بیرۆکەی لەگەڵ یاڕم نووسینی ئەم بیرۆکەیە بێگومان لەوانەیە بەسەر خۆمات بێ ئەمە سەر جەناب تاتبێ کە ڕاکردن لە تاوان دەرئەنجامی زۆر ئەبێ تر هەم دەرونیە ئەم لە ناخەوە ڕوخێنێ ئەو توانی لە چەند ساتێکا کەسێک ڕزگار بەخوا تاوانم نەکردووە ڕاشم تۆ نا بۆ نمونە لە بەردەم تا کەسێک تاوانێکی بەرامبەر ئەکرێت تۆ توانی نێوەندگیری کەی بەڵام ئێمە لە کوردی خۆمانەوە باواڵە با پیاو خراپ نەبین ئەم پیاو خراپ نەبوونەوە لێکە تۆ ئەو کەسە تاوانەکەی بەسەرات و کەسێک گیان لە دەزایە بەڵام ئیتر بە مانای ئەوەیە تۆ معەزەبە بی بەرام بەو حاڵەتە ئەگەر کەسێکی با بڵێین لە ئەمە خۆمان هەموومان هێنین چی پێڵێن ئەو شتە لە کوردیە هەست ناسک و عاتفین. عاتفی بەڵێ. بەردەوام بیرەکەینەوە کام شتە بۆ بوو ئەبوایە ئەمە وەمان نەکردایە نێوەندگیریەکمان بکردایە ئەگەر ئەمە نەبوایە باشتر بوو ئەگەر وام نەوتایە ئەکرێ ئەمە ببێ. ئەم فیلمەش لەوەوە سەری هەڵاوە کە بەردەوام ئەو کاتەی کە تاوانەکەی تیا ئەکرێ لە ژیانی ئەو ئەکتەرە بەردەوام ئەبێت. چاوەڕێ چی لە بینەرەکەی چاوەڕێ چی لە ئەندامانی فیستیڤاڵەکە ئەکەیت؟ من ئەوەی کە کردوومە و لە توانای منا بووە کە دروستم کردووە نامەوێت کە ئەوەی بینیان کۆتایی پێ بێت بە فیلمەکە. ئەمە لە دوای تەواوبوون لە دوای تەواوبوونی فیلمەکە هەستێک هەبێت کە بەردەوام بێ بۆیان و هەموویان جێ بێڵم لەوەی کە ئەم چیرۆکە بەردەوامە. دەست خۆش. هەر لەسەر ئەم فیلمە باست لەوە کردووە کە ئەمە بێتە هۆی هەنگاوی گەورەتر و هەنگاوی باشتر بۆ داهاتوو. هەنگاوی گەورەم هەیە. باشە منیش مەبەستەکەم ئەمەیە بزانم پلانی تر چیت هەیە بۆ داهاتوو بۆ دوای ئەم فیلمە؟ بۆ داهاتوو وەکو پێم وتی دوو سکرێپتم حازرە یەکیان بۆ خەستخانەی هیوایە یەکێکیشیان نزیکەی ساڵ و نییەکە بێ ئامادە کراوە کە بەزەوە ماوە تەتبیق کرێ ئەوە تەواو فیلمێکی ترسناکە. دەستت خۆش بێت. قوربانت. باشە با کە بچینە سەر کارێکی هونەری تری تۆ. بەڵێ. لەگەڵ ئەوەی کە شێوەکاریت تەواو کردووە و لە ئێستا کارێکی سینەمایت کردووە، بەڵێ. گۆرانیکیشت بڵاو کردەوە لە ناوەڕاستی مانگی سێیا بوو. بەڵێ. باشە بەر لە دوو ساڵ تۆ ڕووبەڕووی تاقیکردنەوەیەکی زۆر سەختی ژیان بوویتەوە بەڵێ. کە دوو کەسی ئازیزی خۆتت لەدەست دا، ڕۆحیان شاد و ئارام بێت. بەرهەمێکت بڵاو کردەوە کە دەنگی تۆیە و هۆنراوەی شاعیری گەورە ئیسماعیل محەمەد ئیسماعیل محەمەدە بەڵێ و ئەم گۆرانیە چی بوو بڵاوت کردەوە و ئەم هێزە چی بوو کە وای لێ کردیت بەرهەمێکی هونەریشت هەبێ گۆرانیەک بڵاو بکەیتەوە؟ کاک ڕەوەند لە عایلەی ئێمە زۆرینەمان هونەرمەند و گۆرانی بێژن وەکو مامەکانم یادیان بەخێر کە هەموومانیان ناسین هەم کەریم کابان هەم قادر کابان من توانای گۆرانیم قەت نەبووە هەستم کردووە دەنگەمی ئەوە نییە من گۆرانی بڵم. بەڵام ئەو هۆنراوەی شاعیری گەورەم بەڕێز ئیسماعیل محەممەد زۆر تایبەتە چونکە هەم بۆ براکەمە و هەم بۆ کچەکەی خۆیەتی کە خێزانی منیش بووە. نزیکەی ساڵ و نیەک پرۆڤەم لەسەر کرد بەس بۆی بتوانم ڕووبەڕووی گۆرانی وتبمەوە چونکە من پێم وتی دەنگم هیچ خۆش نییە و لەگەڵەوە شاریم کە گۆرانی بەڵێ نووسیویشتە کە من گۆرانی بێژ نیم بەڵام ئەم بەرهەمە بڵاوەکەمەوە پێشکەشی بەڵام بە هاوکاری مەبەستم ئەوەیە ئەو هێزە ئەو بیۆریە بزانم کە خۆش دەڵێی من گۆرانی بێژ نیم دەنگیشم خۆش نییە بەڵام ئەم بەرهەمە هەر بڵاوەکەمەوە. بەڵێ بە بیۆری ئەو بوو من ئامۆزای زۆر زۆر خۆشەویستم کە هاوڕێی مناڵیمە شڤانی کاروان قادر کابان کە ئێستا لە کەنەدا ئەخوێنێ بیرۆکەی ئاوازەکەی یاینێ کە بەو شێوەیە بڕوا لەگەڵ دەنگ و tone ی منا کە زۆر تەبەقە بەرز کردنەوە کۆمەڵە شتی فەنی تیا نابێ بۆ من گونجاوترە بۆیە هەر ئەو arrangement ە لەلایەن کەسێکی فارسەوە کراوە کە برادەرێکم پێی ناساندم توانیمان لێرەوە من record ەکە بکەم ئەو لەوێ تەتبیقی کرد لەسەر ئەو میلۆدیەی کە داوناوە و شتێکی جوانیش دەرچوو بەڕاستی تەسەوری ئەوم ناکرد. دەستت خۆش بێت من گوێم لێ گرت و زۆر بەدڵم بۆ سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەشداری کردن لە کوردسات مەگەزین بە هیوای سەرکەوتن و کاری باشتر هەم لە سینەمایە هەم لە کارەکەی خۆشتا وەکو شێوەکاری دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ دەستت خۆش بێت.